هەوڵەکانی بۆ زیاترکردنی ڕووبەری سەوزایی لە کەرکووکدا شەرتر کردۆتەوە. لێسادا هاوڵاتیان و چالاکەکانی بواری ژینگە داوا دەکەن هاوڵاتیان ڕێز لە ژینگە و شارەکە بگرن و هاوکار بن لە سەوزکردن و ڕازاننەوەی شەقام و شۆستا گشتێکاندا. چاندنی نەمام و گوڵ و زیادکردنی سەوزایی ئەو ئامانجەیە کە چەندین ڕێکخراوی ناوخۆی و زیانی بەردەوامکاری بۆ دەکەن و هەنگاوەکانیش بۆ ئاڕاستەیە بەردەوامە. بۆ پێی هاوکار دەبێت لە پاکوخاوێنی ژینگەدا. چالەکانیشی بواری ژینگەش داوا دەکات لە ڕۆژەکانی تایبەت بە ژینگەدا مەراسیمی تایبەت ڕێک بخرێت و بکرێنە ڕۆژی سەوزکردنی شەقام و گەڕەکەکان بە چاندنی نەمام و گوڵ. با ڕۆژەکانی ژینگە بکەینە دابوونەری تێک و هەموو کۆمەڵانی خەڵک وەکو هەستێکی نەتەوایەتی وەکو خۆشەویستیمان بۆ ژینگە، بۆ پاکوخاوێنی ژینگە، بۆ خۆشگوزەرانی کۆمەڵانی خەڵک و بارێکی دەرونی تەندروست لە ناو ئەم شارەدا با هەوڵ دەین هەر یەکێک لە خۆمانەوە لە ئاهەنگەکانی تایبەت بە پاراستنی ژینگە و ڕۆژەکانی ژینگەدا ئێمە نەمامێک بڕێنین. دیارە چەند هەفتەیەکمان ماوە و ئێمە قۆناغەکانمان بەرەو وەرزی بەهار دەنێین. هاوڵاتیانیش دەڵێن هەرچەندە ئیدارەی کەرکووک لە ڕووی زیادکردنی ڕێژەی سەوزایی لە پارێزگای کەرکووک هەنگاوی باشی ناوە، بەڵام وەک چالاکەکانی بواری ژینگە ئاماژەی بۆ دەکەن، پێویستە هاوڵاتیانیش هاوکار و بەشدار بن لە پاراستن و پاکڕاگرتنی ژینگە و گوڵ و نەمامەکان کە لە شت لێکە ئایا لە بێش دەرگای ماڵ خۆت بێ لە سەهەیە خەڵکی هەیە دیدار ئەشکێنێ یان سێرەکەی شت لێک ئەشکێنێ. پێویستە هەر کەس لە جێگای خۆیە بۆ جوانی بۆ ئەمە تۆزو خۆڵ هەمووی پێویستێتی لەم کاتەیە. داوان هەموو هاوڵاتیان نیشاری کردگەکەم هەر بەخۆ لە درەمامێ گوڵێ شتێ بچێنێ شارەکە ماسیبای جوانەبێ بۆ کەشوهای جوانە بێت. ئەگەرچی چاندنی گوڵ و نەمام دروستکردنی هاوڕێیەتیە لەگەڵ ژینگە، هاوکات هاوکاریکردنی تەندروستی هاوڵاتیانە و بەخشینی سیمایەکی جوانە بە ژینگە. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. با دووبارە خوێندنەوەی سەردێڕی چەند هەواڵێک کۆتایی بە هەواڵەکان هێنین.